پەیماننامەی سیڤەر لە نێوان براوەکانی شەڕی یەکەمی جیهانی و دەوڵەتی عوسمانیدا واژۆ کرا. ئەو پەیماننامەیە هەلی بۆ گەلی کورد ڕەخساند داوای مافی خۆی و دروستکردنی قەوارەیەکی سەربەخۆ بکا، بەڵام بەداخەوە پێشەوەی کە جێبەجێ بکرێ لەبار بکرا. دوای کۆتایی هاتنی شەڕی یەکەمی جیهانی ساڵی 1920 بۆ گەلی کورد دەرفەتێکی مێژوویی ڕەخسا، دەرفەتێکی مێژوویی هاتە پێشێ بۆ ئەوەی ببێتە خاوەن دەوڵەت و خاوەن قەوارەیەکی سەربەخۆ. ڕۆژی دەی ئاگۆست لە ناوچەی سیڤەری فەرەنسا، وڵاتانی هاوپەیمانان کە براوەی شەڕ بوون لەگەڵ نوێنەرەکانی دەوڵەتی عوسمانی پەیماننامەیەکیان واژۆ کرد. تێیدا عوسمانەکان دەستبەرداری ئەو خاکانە بوون کە پێشتر دەستیان بەسەرداری بوو. بەشێک لەو ناوچانەی پەیماننامەی سیڤەر دەیگرتەوە خاکی کوردستان بوو. بە شێوەیەک نزیکەی 20 لە سەدی کۆی خاکی کوردستان و هەروەها نزیکەی نیوەی خاکی باکووری کوردستان دەکەوتە چوارچێوەی ئەو نەخشە سیاسی تازەیەی کە لە ناوچەکەدا کار بۆ دروستکردنی دەکرا. بە جۆرەی مادەکانی 88 و 89 و 90 پەیماننامەکە بوار بۆ گەلی کورد ڕەخسا قەوارەیەکی سەربەخۆ بۆ خۆی پێک بێنێ، بەڵام بەداخەوە بەهۆی ناتەبایی سەرکردەکانی ئەو کاتەی کورد و نەبوونی کۆدەنگێکی نەتەوەی، کورد هەلەکەی لەدەستدا، نەیتوانی بوونی خۆی بسەلمێنێ و پەیماننامەکە لەبار بردرا. پەیماننامەی سیڤەر بە شێوەیەک داڕێژرا بوو کە بەشێک لە خاکی کوردستان دەکەوتە ژێر چاودێری وڵاتانی هاوپەیمانان و بەشێکی دیکەی دەخرایە سەر ئەو دەوڵەتەی بڕیار بوو کە بۆ ئەرمەنیەکان پێک پێنرێت. کۆمەڵێک هۆکار بوونە کۆسە لەبەردەم کورد و دەرفەتەکە بۆ بەرژەوەندی خۆی نەیتوانی کورد بیقۆزێتەوە، کە گرنگترینیان بریتی بوو لە دژایەتیەکانی دەوڵەتی تورکیا کەماڵی و نەبوونی بەرژەوەندی وڵاتە زلێزەکان لە ناوچە کوردیەکەدا، هەروەها لەگەڵ نەبوونی هەستی نەتەوەی لەلای خودی کوردەکان. تورکیا بۆ پوچەڵکردنەوەی ناوەڕۆکی پەیماننامەی سیڤەر هەوڵەکانی خۆی خستە گەڕ و لە ماوەی چەند ساڵێکدا توانی وڵاتانی هاوپەیمان ڕازی بکا بە واژۆکردنی پەیماننامەیەکی دیکە بە ناوی پەیماننامەی لۆزان. تێیدا سەرجەم ئەو مافانەی سیڤەر کە پەسەند کرابوون هەڵوەشانەوە و پەیماننامەی لۆزان ڕاستیدا دژ بە پەیماننامەی سیڤەر بوو و لە بەرژەوەندی کورددانە. بەهۆی جێبەجێ نەکردنی پەیماننامەی سیڤەر و شوێنگرتنەوەی بە پەیماننامەی لۆزان، کوردستان نەک بە دوو پارچەی نەمایەوە، بەڵکو لۆزان کوردستانی بۆ چوار پارچە دابەش کرد بە سەر وڵاتانی تورکیە و ئێران و عێراق و سووریەدا و بێجگە لەو ناوچانەی کە یەکێتی سۆڤیەتیش دەستی بەسەردا گرتن. ڕۆژی 24 تەموزی ساڵی 1923 دەوڵەتە زلهێزەکانی ئەو کاتە لە لۆزانی سویس بۆ وتووێش سەبارەت بە کێشەی نێوان تورکیای نوێ و یونان کۆبوونەوە. کۆبوونەوەکە بۆ بەدواداچوون و درێژەپێدانی پەیماننامەی سیڤەر بوو کە ساڵی 1920 بە بەشداری نوێنەری نەتەوەی کورد لە فەرەنسا بەڕێوەچوو بوو. ئەگەر بەندەکانی پەیماننامەی سیڤەر جێبەجێ بکرابایە لە بەرژەوەندی کورددا تەواو دەبوو. چارەنووسی گەلی کوردستان لە ئێستادا زۆر جیاوازتر دەبوو، یا ئەگەر کورد خۆی بیزانی بایە و ئەو کات سەی لە دیپلۆماسی دەرکرد بایە، دەیتوانی بۆ دیوێکی باشتر پەیماننامەکە هەڵبژێرێتەوە. مەخابن پەیماننامەی سیڤەر بەو شێوەیە لە گۆڕ نندرا و لە بەرژەوەندی کورددا نەچۆ پێشێ، بەڵام ئێستاش وەک بەڵگەنامەیەکی مێژوویی دەکرێت سوودی لێوەربگرین. وێڕای ئەوەی کە ئێستا پێگەی کورد لە جاران زۆر بەهێسترا، وێڕای هەموو ئەو ئەگەرانەی کە پێشتر ئاماژەمان پێکرد، ئەگەر نێو ماڵی کوردستانیان ڕێک نەخرێتەوە، ئەگەر هێزە سیاسیەکان بەرژەوەندی گەل و نیشتمان نەکەنە ئامانج و واز لە بەرژەوەندی تەسکی حیزبایەتی و کەسایەتی نەهێنن، و ئەگەر کۆنگرەیەکی سەرتاسەری بۆ هێز و لایەنە سیاسیەکانی کوردستان پێک نەیە، ئەگەری پێداگری لەسەر منۆکێ بکرێ و ئەوە دیسانەکانە بە باوەڕی من لۆزانێکی دیکە لە کەمین دانیشتو بۆ ئەوەی لۆزانێکی دیکە بەرۆکمان نەگرێتەوە، دەبێت سەرکردەی ڕێکخراوە سیاسیەکان
بو آمانجه و پیبند بن که لپروگرام و بلگنامکان دا توماریان کردو زخویه و درست کرنی کیان و ولاته که سربخویه بو اوی بو بگین پیویستا لدوری یک میز کو ببینوا دانشتن کن و لگل یک دانستان کن لگل دجمن دانستان نکن پێویستە ئێمە سەرەتان ناو ماڵی کورد ڕێک بخەین جا ئەو جارەکانێ ئادرەسێکی بە قووەت بین ئادرەسێکی بەهێز بین لە بەرامبەر دارگیرکردنی کوردستان و لە بەرامبەر وڵاتانی زلهێز و هاوپەیمان ئادرەسێک بدەین کە سەنگ و قورسایی گەلی کورد پێشانی هەموو دنیا